بەخێر بێیتەوە، بەخێر بێیتەوە حاجی، بەخێر بێیتەوە، بەخێر بێیتەوە یا بەخێر بێیتەوە، بەخێر بێیتەوە حاجی، بەخێر بێیتەوە، بەخێر بێیتەوە زیران، بەخێر بێیتەوە. ئەی بەخێر بێیتەوە، ئەی هاتەوە هاتەوە یاخوا بەخێر بێتەوە، هاتەوە هاتەوە یاخوا بەخێر بێتەوە، لە ماڵی خوا هاتەوە یاخوا بەخێر بێتەوە، ئەی هاتەوە هاتەوە یاخوا بەخێر بێتەوە، بخوا جێگای بۆ دانێن ماندووی بەعەسێتەوە، بخوا جێگای بۆ داخان ماندووی بەعەسێتەوە. ئەی خودا گەورەی هەموومان، لە پێشت چۆن بێڕوومان، هەر تۆی پەروەردگارمان، هەر تۆ سووک دەکەی بارمان، هەر تۆی پەروەردگارمان، هەر تۆ سووک دەکەی بارمان. ئەرێ هاتەوە هاتەوە یاخوا بەخێر بێتەوە، هاتەوە هاتەوە حاجی بەخێر بێتەوە، هەموو دوعای بۆ بکەن ماندووی بەعەسێتەوە، ئەی ماندووی بەعەسێتەوە. کاکەوە منی ناکەم. کورە تو سەری کاکە تۆ. وەڵای کاک عەزیز لە خۆشی تو لێم بۆ بەند و گۆرانی. کورە تو کوڕی مام عاجی نەبی. بەڵێ. سەبا عاجیە تۆ. بەڵێ. قوربانی قورگت بم. خاتی تو هاتم پێشوازی لێ بکەم. کورە بە قوربانی تو بکورە دەنگت گەلە خۆشە تو. قوربانت دەم. سپاس کورە من کاک هەر عەزیز معجب گیان. بم بە دەنگی تو بەخوای. سپاست دەکەم. بابرێ بابا بابرێ خۆ. لێدە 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 ڕاوەستە ڕاوەستە کوردە ساڵح تو قسەی مەکە. کاکە میوانمان گەلە زۆرە. ئەم دەستم لەسەر بانە قسەتان لۆ دەکەم. با برادرت با جارێ بکوتی بە جارێ ڕاوەستە. باشە باشە، کاکە. قوربان. دێ. کاتێتە ژۆرێ، کاتێتە ژۆرێ. کاتێتە ژۆرێ. یاڵا، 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 یاڵا. حاجی بەخێرێەوە. کەسێ وەختی تو نییە سەلامەتی کاکە هەموو لە هەر بەخێر بێن سەرچاوم. دەستان خۆش زۆر مەمنون. بە خۆتان دەزانن جارێ مەشغوڵم سەرقاڵم بە قورئان پێم ناکرد چاک و چۆنەکە مالم داری خۆم کەم. ئێستا دەچم لەو جێ برندێ قسە لە هەمووتان دەکەم سەر هەردوو چاوم بێن. بەخێر بێن. لێ لەگەڵ کەس بێتە ژۆرێ کوڕم. بێدەنگ بێدەنگ بێدەنگ. زۆر سوپاس زۆر مەمنونتان دەکەم لەو پێشوازیەی. دەستان خۆش زۆر مەمنون گەورەتان کردم. ئەمنیش تاکید بەنگۆم لە بیر نەکردیا. لە حەجێ دوعای خێرم لە هەموو مسلمانان کردیا. بە تایبەتی لەو گوندەکەی خۆمان. تەسبیحیشم هینایە لەگەڵ کامیرۆکەی. لە هەمووانم هینایە. دەستان خۆش. دەستخۆشی کاکە سەبا عاجی دەکەم کە ئەو لە گۆرانی خۆشەی لەو گۆتین. مەمنونتانم. ئەمەش مادینە. سبەینێ وەرنەوە لە خزمەتی هەر هەمووتان دامە. خۆشحاڵ بووم. ئەو برادەرەش دەنگی گەلە خۆشە. با بڕۆکەش کەشم بۆ برێ. بەخێر بێتەوە یا عەزیز بەخێر بێتەوە. لە بڕۆ دەستی ماسکان یاخوا بەخێر بێتەوە. بەخێر بێتەوە. عەتر و بخوری هێناوە یاخوا بەخێر بێتەوە. عەتر و بخوری هێناوە عەزیز بەخێر بێتەوە. ئای عەزیز بەخێر بێتەوە. بسم الله الرحمن الرحیم. کوڕم ژنی لەو خوایە بەزیاد بوو. ئەمن وا لە حەجی هاتمەوە تازە بوومە حاجی. ئەمن لەگە ئینسانێکی حەکەزایی زۆرم فەرقە. ئەمن بوویتمە حاجی خەڵک پێم درا حاجی جادر. خەڵک خوا خوایەتی ئەو ڕۆکە بمبین و دەسم ماچکە. وەیە نا ژنێ ئەمە ڕۆتو دەکەم. ئەمە ئەو ڕۆکە لەرە پاش میوانمان زۆر دی. خەڵک زۆر بەسەرمان دەکەنەوە. ئەگەر هەر ژنەشی هات هەر ئافرەتەشی هات ئەوە جادی دەکنەت و ئەگەر سەری کۆت بوو لێ نەگەڕ ڕێ بێتە ژۆری. باشە ژنێ زۆر داگارێ بی برێ عاجی پێی ناخۆشە دەرێ ئارامە. باشە ئەگەر هەر ژنەشی سەری کۆت بوو برێ خوشکم سەر داپۆشە حاجی پێی ناخۆشە. نا حاجی گیان کوا قبوڵی دەکەم هەمیش قبوڵی ناکەم. ئەگە عەزشی لێ بوو بێ دەستم ماچکە. ئەگەر ژنەکە جوان بوو خاوێن بوو ڕێک و پێک بوو قەیدی چەکە بابێتن. بەس بەڵام ئەگەر ژنەکەت ناشرین بوو مداری زۆر بوو برێ حاجی ماندیە ئەو شۆکە شەو نوێژی زۆر کردیە و حەز ناکە کەس ببینێ. ئەی کو دەبێ حاجی ئەتۆ چووی ماڵی خوا زیارەت کردو ئەوەی جوان بوو بێتە ژوورێ؟ کچە تو لەوەندە غەریب حاری دەزانی ئەو دەستە بە چکەتیە ئەو دەستە بە بەیتەی عەزیەکەتی بە بەیتەی عەزیە بە ماری خوای کچێ لۆچمە هەوەنتەیە دەزانی مش تۆ مەسرەفم کردیە دەزانی چ پارەکەم سەرف کردیە تا گەشتمە کرد ئەو بەیتەی عەزیە چما هەوەنتەی خەرکەک بێ حەکەزای بێ دەستم ماچکە دەبی مەمنونیش بی. باشە دەی کێشە بەس ئەز ناکە ئافرەت و مافرەتان ببینی دەرێ حەرامە. باشە کوڕم ئەنگۆش ئەشیا مینایە ئەشیاشی زۆر مینایە بە تڕێلە بەس لۆ فرۆشتنێ مینایە لۆی کە خێری و مێری لێ ببینم. بەس ئەگەر میوانێک ماتا هات گۆتم ئەشیای بدەنێ ئەنگۆ بە خۆتان دزانن کوی بەڕێ دەکەن. تەزبیع و مەزبیع تای نایە کوڕم. وەڵا بابە تەزبیع و سیوا و کو ئەندەک لەعەبە مندارە ئەو شتانە مان کڕیە. کامی روەکە و مامی روەکە. ئێ ئی منداران ئەو ی عەز و مەزی پیشان دە ئەوان مان کڕیە. دەستان خۆش بێ ئاوی زمزم. ئەمن ئاوی زمزمەکی ئەوەندەو کەمی نایە ئەنگۆز دەکەن ژنێ بە خۆت دەچی لە تانکی سەرێ دەکەی هەر مێوانێکی هاتە ئاوی بدەنە برێ بۆ فەرکە باشە. کوڕم ئەتوش ئەگەر هەر مێوانێکمان ها منداریان ئەگەر بوو نەچی دەمانچوکەکی بدێ کامیرۆکەکی بدێ باشە کوڕم. باشە ئەگەر لە دەرێش پێیان گۆتی کوڕی جادری جوابێ نەدێوە هاتا نەرێن کوڕی حاجی باشە ئەیش ئەم تازە ئەمن حاجیمە ئەتو کوڕی حاجیت پێ دەرێن ئیشاڵڵا لە مستەقبەل ئەتوش دەچی حاجی کوڕ باشە ژنی ئەتو ئەو قچە ئاوەی زمزمە هینایتم دبەکە بڕۆ لە تانچیکە باشە. ئەی بە چاوان حاجی ئەو ئاوە کەم نییە؟ کچی کەم نییە نا ئەتو لێ نەگەڕێ تەنچیکە بەتار بی هەتا دنیا مابی ئەو ئاوە ناو تانچی هەر زمزمە. ئەی باشە باشە. مفەڕکە مفەڕە کچێ تو هەندە غەریب عاری ئەمن لۆتی چوتمە حەجێ تەبیعاتەک فێر بوومە حەز ناکەم یەک قز زیادە مەسرەفی بکەم. باشە بەسەر چاو ئەدی توڕە مەبە. کچێ دەزانی ئەدی کو کوڕ من گوژارە تەوزیع بە دەی. لۆ بابە. کورە ئێستا بەسەرمان داهاتن. بەسەرمان داهاتن؟ کورە نا لە میوانمان دێ میوان دەبڕە پێش دەکەی ڕاوەستن دەی. دەبری میوانمان دێ ما ئەرخیانە بێ توش. نا ڕابسا. یا دەبڕە پێش دەکەی یاڵا ژنە دەیت یا ئەڵڵا ژنێ بەرمارەکەشم لۆ بینە بەرمار یا ئەڵڵا دەی بڕیاری دا. السلام عليكم. عليكم السلام ورحمة الله وبركاته. جادر لە ماڵەیە؟ جادر چییە؟ جادری بابتان. برێ برێ عاجی. ئێ الحكم لله حاجی. لە ماڵە؟ لە ماڵەیە. دەوەر لە ماڵە. چیە مامە؟ اسمتن جادری. حاجی مامە یەکەم جا برێ حاجی. الحكم لله گوتمان حاجی فەرموو. تەلەفۆن لۆ کردیە؟ نا والله. چوونە ژوورەوە مەمنوع. لۆ؟ ئاگادارت کردەوە؟ نا والله. ئێ دە بسوورە ماڵێ مامە. ئێ باشە وەرە حەجی هاتەوە تەوافی ماڵی خۆی کردی لە حاڵم هاتیتەوە. ئەوە بابە. بەڵێ دەرێمەوە برادەری قەدیمیتی. ئیزنی دە بەستە جوانی بکاو جەبا بچتە ژوور. ئیزنی دەم؟ ئیزنی دە ئا. دەزانە کورێ؟ ئەی؟ بۆ سوێنێ ناگەر تەفتیش بکەین. تەفتیشی چ؟ مامە تەفتیشات هەیە. کرێ دەوەرێ لێ کرێ. والله عادی بزانین دەما کوژی. دەبۆ کراش کێفی بینە؟ یە جوێنە دینا. یا الله بێ شەریک الله الحمدلله. سلام عليكم. وعليكم السلام. هەڵناسی بەسەری من حاجی. یا الله خۆ لە بەتوە ناس. یا خوا بەخێرێوە حاجی. خاتم سڕ بووە سەلامەت بی وەزع. سەرچاوەکەی من. خودا عەفوت کە. یا ڕەبی بەخێرێوە. یا الله یا الله. پیرۆزە إن شاء الله. عەفوت کە یا ڕەبی نەخشە بێ لە ئۆمەتی محەممەد. خودا عەفوت کە إن شاء الله. والله وە دەزانم بە خۆم چوویمە. بەهەشتە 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 إن شاء الله دەیبینی. ئێ ئەحوالت کوا؟ لەو خوایە بە زیاد بی کاک ئەحمەد زۆر بەخێر بێ. خودا عەفوت کە یا خوا. کاک ئەحمەد. ئێ والله. چ لۆ بژێرمەوە بەهەشتە بەهەشتە بەهەشتە. الحمد لله خوا بە نسیبمان کە. ماشەڵڵا چوومە بەیتی. ئێ. چوومە بەیتی ئەو خەڵکە لێک ڕەتەمەشای منیان دەکرد. بەڵێ. و هەر وایە مەلا گەورەکەی سعودیامە. ئۆه. دەورەیان لە من دابوو پرسیاریان لە من دەکرد کورە چۆن ڕسمیان گرتم. ئێ. ڕۆژنامەنووس و فەیلەسوف و هەموو هاتبوو. گوتیان ئەتوو کابراشی نورانی. وەیە. دەورەیان لە من دابوو سێ ساعت حەدیسم نۆخیردنەوە هەمووی سەرسام بوو. زۆر پێیان سەیر بوو بەس ماشەڵڵا ماشەڵڵا یعنی هەندێک ئیمانداری لێ بوو بڕوا بکە لێکوان نەمدیتیان. هەندێک پیاو چاشی لێ بوو بەس بڕوا بکە حەزم نینە زۆر ماتی خۆم کەم. هەمووی دەیان گۆتە من سبحان الله تو کەسێکی جیاوازی یعنی سبحان الله وردە وردە لۆکم بەیتەکەی چوو. سبحان الله بەیتێ ڕادەم لی ڕاکێشا. سبحان الله. ئێرەم بە بەیتێکە. شورتە مورتە هاتن دەوران لە مندا گوتم نەکەن. گوتم لێگەڕین. گوتم ئەوە بەیتێم لی ڕاکێشای ماچم دەکا. سبحان الله دە دەقە چارێگە ڕاست بە خۆی بەریدام. الحمد لله. لەو خوایە بە زیاد لەو خوایە بە زیاد إن شاء الله قسمەتی هەموو مسلمان و ئومەتی محەممەدی دەبی إن شاء الله. دەزانی حاجی ڕەنگ و ڕووشت گەلە جوان بووە. جوان بوومە؟ ئەدی ئەرێ وەڵڵا. زۆرم دوعا کرد، زۆرم شەو نوێژ کرد. دەستەکم بە پشتێ دابینە خوا خێرت بنووسی یاخوا. دەستت پشتت؟ ئارێ وەڵڵا. بسم اللە الرحمن الرحیم بسم اللە الرحمن. ئای خودا خێرت بنووسی یاخوا. بە دەستی من نەی بە دەستی پیاو چاکان بی. ئامین ئینشاڵڵا. خوا شفا بدە. سەرمات بووە سەرمات بووە. بەرێ زیاد خۆت دەشۆی زیاد خۆت دەشۆی. حاجی گلە یەکم لێت هەیە. خێر. ئەوە چیە ئەو زرتە زەلامە لە کۆرانێ دانایە لە پێش دەرکەی تەفتیشات و تەلەفۆنت لۆ حاجی کردیە و لەوە پێش پێت گۆتیە دێم و تخوا ئەوە عەیب نیە وا خەریکی حەساسیەتەوە ئەوها دەکەن. کاک ئەحمەد نەحەقمان نیە نەحەقمان نیە. لۆ؟ کاکە دوژمنمان زۆرە. لا حول ولا. بە خۆت نازانی کە پیاوەک چووە حەجێ یان پیاوەکی پیاو پیاو چاک بوو خەڵک چاوی پێ هەرنایە و با تووشی مشکلە و کێشە نەبین خۆت بە کوڕەکانم گوتم کوڕم یەکە جوژ کاک ئەحمەد یا دۆست و جیران هات بڕیکن با بێتە ژۆرێ و خۆت ئەتیشان نەکردی گوتم. نا وەڵڵا. السلام علیکم چۆنێن چاکن باشن حاضی تشریف لەمارەیە؟ تشریف چێ بابا؟ کورە تشریف نا تشریف یعنی جەنابی. ئا لەمارێ لەمارێ. گوت تێناگەن. فەرموو فەرموو فەرموو. فەرموو بابا ڕا تەفتیشی کراوە جواب بستە ژۆرێ. کرد تەفتیشی نایە مادەم گوتی عاجی تەواو تەفتیشی بابا خۆ لە ژۆرێ ها؟ برا خۆ لێری نا برام. ئەی تەفتیشی چێ؟ عاجی دوژمنی زۆرە کاکە. ئا دوا برێ. ئەدی کو. دێڕە دەی. فەرموو فەرموو فەرموو. مادەم گوتی عاجی تەواو بەڕیکە. تەفتیش. 24 سەعات نوێژم دەخست. السلام علیکم. سلام. هەرمەزن تخوا خوا قبولی کە. خدا عفت کە. اللهم صل على سيدنا محمد. خدا عفت خوا قبولی کە ان شاء الله. استغفر الله استغفر الله سلامت بێ خدا عفت کە. حاصلی کرد حاصلی کرد. وەری گرت؟ بەیە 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 بەخێرێن کە. خوا عفت کە یا خوا بەخێر بێ خوا قبول کە ان شاء الله. سلامت بێم گۆش بەخێر بێن سەر هەردوو چاو. یا خوا بەخێر بێ حاجی خوا ان شاء الله قبولی کردی و حەزەر. گۆش بەخێر بێن سەر هەردوو چاو. ان شاء الله بەنسبی هەموو مسلمانان دەبێ. اجمعین آمین. خوا پێم لە دوعای خێر لۆ کردین. ان شاء الله قەپس بخۆ قەپس ئەو مفەرکە. ئیوێن دەرێ یا؟ ئیوێن دەرێ بەڵێ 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 دوعای خێرم لۆ هەمووان کردێ ان شاء الله. اجمعین. زۆر بەخێر بێن. بسم الله الرحمن الرحیم. ماشاءالله ئەحمەد ئەمە لەوێ خەونم بۆ سەباعەیەوە دەدی. خێر ان شاء الله. سبحان الله لە خەوێدا وازی لە من نەدەینا. بەس ئەی لۆ سەباح؟ گلە یەکم لێ هەیە نوێژی سبەینانی دەچی. هەی بەسەری تو ناحازی بەسەری خۆم نوێژی سبەینان دەکەمە. وەڵڵاهی لە خەوێکەدا ئەوها بوو. ئەوجا لۆیە دوایش لەشکەش بوو ماش واز لەو ماتۆڕە بینە و گڕە گڕە سەباح کاکە کوڕم. حاجی وەڵڵا ئیقتدارم نییە کورە منیش حەز دەکەم سارۆکێک مابی حاجی ئەحمەد چت گوت. وەڵڵا ئەوەیە لێ نوێژم دەکرد جێم لە گڕە گڕێ دەبوو وەم دەزانی ماتۆڕی سەباحیە. حەق سبحان ئارێ اللە. وەڵڵا یاخوا بەخێر بێن ئینشاڵڵا یاخوا. بە قسمەتی هەموو دەفەرموو ئاوی زمزم بخۆن. ئاوی زمزمەوە؟ بەرێ بەرێ زمزمە بەخێر بێن سەر هەردوو چاو. یا اللە بسم اللە. ئەرێ مفەرکە ئینشاڵڵا. حاجی بەرێ. دەرێ مەلەو هەندێک ئەوەیە سوورە سوور. ئەوە بەخۆی ئاوی زمزم وایە ئاوی زمزم بەقوەتە. خوا. ئەوە لۆکیەی باشە لۆ نەخۆش ئینشاڵڵا دوور دەبن لە دەرد و بەرایان. ئینشاڵڵا ئینشاڵڵا. ئینشاڵڵا ئەجە ماشڵا لەوێن دەر یەعنی ئینسان دلی ئەوەندە ساف دەبی دلی دەبیتەوە ئەتوو برێ نە عەرامت لەبیرە نە مالی دنیایان لەبیرە ماشەڵڵا یەعنی ئەتوو ئیلا ئاگات لە خۆیە بەرامبەر ئەو خوایەی ڕاوەستی سوجدەی ببەی. مالی دنیاش لە پێش چاویە. ماشەڵڵا نا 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 ئاگا لە مەعمەلەی نییە بەس ماشەڵڵا یەک شت کرد باشە ئەتوو دایمەن چ مسوڵمان و چ برادەر لەبیرتە. یەعنی خوای گەورە ئەو دوعا لە هەمووانم کردی ئینشاءاللە ئینشاءاللە دوعام دوعا لۆ منیش کردی ها؟ دوعام لە هەمووان کردی ئینشاءاللە. بەس دەرم حاجی ئەوە چیە لە ناو سینیەی؟ ئەوە تەبزیع و خەناکۆ و شیواکم لۆ مسوڵمانان هینا ئینشاءاللە. ئەرێ وەڵا قبولی کردی ئینشاءاللە. ئینشاءاللە فەرموو یەک هەگرن هەگرن. بەس ئەمن چار مندارۆکەم هەیە حاجی. چار مندار وەڵا ئێستا قڵەش بم دەتەن شەڕ بەخوای حاجی. بەخوای خە دەزانین چیە تو دەبی بڕێک ئاگات لەوەیە نا؟ بەرێ وەڵا. فەرموو. ئەوە ئی من ئەدی ئی منداران. مفەرکە مفەرکە وەڵا هەگر. وەڵا ئەگە ئەویان لۆ بم. حاجی. تو. والله خوا بەخێری بگێڕی یاخوا. خۆ بەخێر بین یا خۆ بەخێر بین. خدا عافیت کا یا ئەجا ئەوە قەزوانی سعودیاش ئەوە. ئەوە؟ ئەوە بڵندارە. سبحان الله. عادی شتی ئەسلیە. دەست بەشم نادەی حاجی. یا ربی. دەست بێ نەبوو. داچی منداران. چون کابرا لە پێش دەرکە دەیفرۆ لە پێش دەرکە بەیتێ گوتم کاکە بینی ئەسلیەکانم بدی. یا ربی بەخێری. گوتم لۆ مسلمان لۆ خەرشی گوندی دەبەم. دوعام لۆ هەموو خەرشی گوندی خۆمان. ئەجمعین. گوتم خوا ڕحم بە گوندی خۆمان بکە. ئەجمعین. یا خۆ بەس بەخێر. ئەو جریکانێکم نایە گوتم یەک جریکان ئەوەی ئاوی زمزم بدەی حاجی. سەباح جارێ هەرێت پێ نادەم. جارێ میوانمان زۆرە جارێ میوان زۆر دێ ئەگە ماوە لە بیرمە ئینشاڵڵا لە بیرمە. حاجی بەرێ. دەرێم پرسیارێکت لێ بکەم. جان جان جان. ئەهلی حەجاجی سعودیای. بەرێ. کو پێشوازیانەکەەوە دەکرد باش بوون خراپ بوون؟ بەخوای تەبعەن ئینسانی بەڕێز لە هەموو جێیشی ئینسانی خراپیش هەر هەیە ئەوە لە گەیزدا نییە. بەس باش بوو زۆر ڕێزە لە قافلەکەی مەدەنە خوا هەر ناگری بەدەم گلەیەکم لە سعودیای هەیە. لۆ؟ کاکە شەوێ لێن دەرم کەسێک نەبوو قسە لە ئەو موسڵمانانە بکا. ئێ چارە؟ وەڵا کاکە ناعیلاج دەبا من شەوێ قسە لە ئەو موسڵمانانە بکەم. ئەتوو؟ بەرێ. ئەوجا تێم دەگەیشتن؟ کورە وەڵا بە کوردی و بە ئینگلیزی و بە عارەبی تێم دەگەیاندن. الحمدللە خودا خێرت نووسی. بەس باش بوو هەبوو تێنەدەگەیشت قەسپەکم لە کنە خۆم دەدزی. مستەکم لێرە دەدا یەعنی هەرچی دزی بکە دەبی دەستی ببڕدرێ. ئەها ئێوەیەوە. ئەوجا هەبوو تێدەگەیشت و هەبوو شعورەکەی باش بوو عالی دەبوو. نانا عاقڵ بووە سەبا. باش بوو باش بوو ئا یان ئەوی دەمگوت ئەها بکە جێم دەگرت و شاپەکەم لەوێ لە یەکەشی دەدا دەمگوت ئەوهایە. ئەجێ ئەتوو پێم برێ لە چیای عەرەفە هیچ حەیوان و مەیوانت نەکردە قوربانی؟ کورە کوو نایکەمە قوربانی ئەرێم ئەوڕۆ ئەرو قوربانی دەدەم ئەدی کەش نیە بدەم بە سەری تو دوو گۆلچی چاکم کردە قوربانی. ئەی خوا خێرت بنوسی. خودا عەفتکار لە هەموو مسوڵمانان ان شاء اللە. خودا خێرت بنوسی یاخوا وەڵاهی پیاوەتێکی باش کردی. ماندی بووم شەوێ زۆر ماندی بووم دەست. حاجی. گیان تخوا پسیارم لێ بکەن پسیار. ئاخ منیش مەقسەدم پسیارەکە. گیان برێ کاکە. ئا دەرێم وەختی شەیتان ڕزم کرد نیە کوت ڕزم کرد کوو دەردت دایێ. ئا ئەو پسیارم بدرە ئەگەر شەیتان شەرمی بە خۆ بی ئەوەندەی بەسە. ئێ لۆ. بەسەری تو کاک ئەحمەد بەو بەیتەی کە دەستم دایتێ هەندەم بەرد لێدا هەندەم بەرد لێدا بەردم نما دامە بەر تفە. ئێ شەرمی بە خۆ نیە کاکە شەرمی بە خۆ نیە بەس سەری دەرهینا گۆتم گۆتی حاجی بکە لە ڕای ئەو خوایە بەسە بە قەدەر هەمووان تفت لێ کردیمە گۆتم گۆتم دەزانی چەندم کۆرە توە. دەستت خۆش. ئیشاڵڵە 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 هەموومان ئیماندارین. ئەجمەعین. ئیشەڵڵا ئیشەڵڵا. بەس حاجی ڕەنگ ڕوت گەلە خۆش بووە. کورە کو خۆش نابێ هەرچی. ئەمرێ نورە نورە ئەوە دیسە کاولی سوارەی ماشەڵڵا. نە مەکە مەکە. ئەوە چییە ئەوە؟ ماشەڵڵا هەرچی لێندر بۆی دەگۆت. پێم برێ ناچێ ئەو جارەشکا. ئەگە خوا قسمەت بکە ئیشاڵڵا. ئیشاڵڵا ئیشاڵڵا. بەس توخوا ئەگە چووی لەبیرم مەکە منیش با. ئیشاڵڵا ئیشاڵڵا وەڵڵاهی ئەوە ئەوە قسمەتی خوایە. ئیشاڵڵا خوای گەورە بە قسمەتی هەموومان دەکا کاک ئەحمەد. ئیشاڵڵا بە تەمای خوا بە تەمای خوا. بەخێر بێن سەرچاوم. ئەرێ وەڵا دە گۆتم بە هەستم. لەبەر جەماعەت. ئەرێ وەڵا جەماعەتیش زۆر دانیشتنە لەبە دەکەی. لۆ نیڕوانی لێ کوانێ نابن. لێرە بین؟ ها دەرێ کو؟ قەزم سبەی نیڕوانی. ئینشاڵڵا ئەرێ وەڵا بەخێر بێن سەرچاوم. ئەلا کونم بابم. ئەرێ وەڵا بەخێر بێن. بەس گۆتم حەیوانەکی ناکوژی حاجی؟ جارێ سەرقاڵم. نا. ئەرێ وەڵای دۆست و خزم دێن وەیان نا. بەرێ وەڵا. ئەرێ وەڵا بەخێر بێن سەرچاوم. ئەلا کونم یا ئەڵڵا. یا بەخێر بێن بەخێر بێن یا ئەڵڵا یا ئەڵڵا. بەخێر بێن سەرچاوم یا ئەڵڵا. هەر ناسی. لۆ. بەخوای هەر ناسی. السلام عليكم. السلام ورحمة الله وبركاته. حاج لمالە؟ بەرێ لەمارە. هاتنا سەردانی بکەین إن شاء الله. حەزیان شەوە. ئەوە چیەوە؟ ولا فاتە سەرخیە. تاکیدی؟ تاکیدم. فەرموو. لێ کاکە منیش تەفتیش کەن. دەست بینە خوارێ کاک. ئەوەی ڕەحمەتە داک و بابتا کوتا زانی وەڵڵاهی ئەمنی تەفتیش ناکەن لە لۆ کاکە نیمە ژۆرێ. هەر مەیە ژۆرێ. تو ناچە ژۆرێ. لۆ بەس ئەمە ناچمە ژۆرێ. ناچە ژۆرێ تەواو. کورە بابە ڕێم کەما بچمە ژۆرێکە کاکە باشمان لێ بکە. باشمان لێ بکە. دەی کە خەلە دەی. کورە کاکە برادەری بابتانە با بچمە بابە ژۆرێ. زانی بام چی گوت؟ چی گوت؟ گوتی نوێژە نەکا مێرە بێتە ژۆرێ. هەی ئەوجە بابت سوانێ من نوێژ دەکەم یان نوێژ ناکەم. کاکە گیان ئێستا ناچە ژۆرێ تەواو. دەواسمان لێ بکە. دەفەرموو مام وەلی دەفەرموو. السلام عليكم. سلام ورحمة استغفر استغفر الله استغفر دانش دانش استغفر الله. بەخێر بێ سەرچاو. حەز قبول إن شاء الله. دا عەفتکە یا خوا بەخێر بێ. نەخشە بی لە هەموو مسلمانان. زۆر کردبوو. ئیزن نادەن؟ مام وەلی تەسبیحەکم لۆ بینە مام وەلی. ئیزن ما کاکە دەواسمان لێ بکە. ئێ کامێرە چی کردی؟ کاکە درە کاکە ئیزن ما دەبڕ وازم لێ بکە. هەی حاجی ئەم دارانە چیە لەسەر یان؟ ئەوە چ لەسەرتان کرد؟ ئەوە کراوی عەجێ عەجێ. ناشت دەینی. ئێ دە قڵەکی بدەنە من. تە بڕۆ دەی وازمان لێ بینە. قڵەکی بدەنە. نەما نەما بڕۆ دەی. ئەوە چنە؟ دە وەڵڵاهی ئەو دڕکەی لە چاوی بابتان دەردەینە باشە. کوێتە بام چیم لەتی بەتووە؟ ئەدی. دەبڕ مسێرە. خۆ بەخ لە قەفسی بخۆ قەفس. حاجی گیان. خۆ بەخێر بێ. دوعای خێر ما کردیا. والله إن شاء الله هم مسلمانانم کردی إن شاء الله دەفەرموو. قبول إن شاء الله. ئەرێ والله خۆ بەخێری یا خۆ بەخێری. ئەوش بەم. ئەوەش بادی چ لێ بکەم ئەدی ئەوە هاتی لێوێ ڕا چ لێ بکەم. حاجیان کوری. والله عیبمان خوا بەخێر بێ سەرچاوە. سەلامەت بی یا ربی. کورە بابە دە ڕێم کە با بچمە. کورە بابە دە بڕۆ وازمان لێ بینە. خۆ دەی. معنە هەر ئیزنم نادەن. ئیزن نادەینی تۆ. مام وەلی کامیرەکم لۆ بینە کامیرە مام وەلی. کورە خۆمان بووینە. یا خوا بەخێر بێ حاجی تۆ باسی حەزی لۆ بکە حاجی باسی حەزی لۆ بکەم مام وەلی. بەلێ. تازە لە هەموو مسلمانانم باس کردیا. دوای لە بن دوای مزگەفتێ پێیان بگێڕۆ بزانە چم کردێ چم نەکردێ. باشە بای بۆ بگێڕنەوە. بەرێ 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 بەخێر بێ سەرچاو. خۆش بەخێر بێ ئەمە وەختی سەرچاو. نوێژێ دەبی بڕۆم حەشم نوێ نێڕوان لێکوانە بەس بەرام بە خۆ دەزانێ هەموو سەرقاڵین ماندینە مدارەکان. یا خوا بەخێر بێ حاجی بەخێر بێ سەرچاوان. سەرچاو. یا یا خوا ئەڵڵا بەخێر بێ. یا خوا حەفظ حاجی گیان. بەخێر بێ سەرچاوم خوا لەگەر. کورە مدارە من زۆری مال نا. کورە هەم کەسیشی ئیزن دەنە ژۆرێ. ئێ من نەمگۆ هەموو نەفەرێک نێتە ژۆرێ. هەی دەرێ بە حاجی حاجیان دەدی. ئۆگوستان دەوێ. ئێ دەرۆ قوتانی زارکە تا شێ شێش بڕۆ نۆمارێ. ئێ دەرۆ قوتان لێر دانیشن. کەس عەجی نەکرد باب من نەبی. دەی کاکە بابی بابم کێ مایە با بێتە ژۆرێ. فەرموو کاکە چتان دەوێ؟ ئەی برا نچنە ژۆرێ؟ دەڕاست چ عەجەلەتان؟ شتانە بە ڕۆژێ. دەکرێ. چییە؟ برو دوورکەوە دەی یاڵە دەی دەی دوورکەوە دەی. دەرێ قەت عاجزیان نەدیتێ. هەلا هەستا دەرکەی پێوەدا با وەزبەی ژۆرێ تەواو بی ئەوجا وەزبەی دەرێ ڕەوانی ژۆرێ دەکەن دەی کاک. باشە نیو چاونی بەچمانێ هاتیە دەرکەی پێوە دەو بکەوە پێوە دەو بکەوە. وەڵی ناڕۆن تا نەیبینین. مەتەڵێکتان پێ دەرێم ئەوەی زانی ئەمن ئیزنی دەدەم بستە ژۆرێ وەکی برا گەورەکی. بابم دەستەی تەزبیعی بە چەند ڕیالی سعودی کڕی؟ 6 ریال. 8 ریال. 12 ریال. 13 ریال. 9 ریال. وەڵڵاهی هیچتان نەتانزانی بە 8000 دیناری عێراقی لە هەولێرێ کڕیتمان. کاکە مادەم نەتانزانی دەبڕن واسمان لێبینن. وەڵی ناڕۆن تا نەیبینین. ئەستم کورێ ئەست. ئۆ خێرا عەمرم زۆر شکر خوایە. بۆ کوێ دەچی؟ دەرێ کوژنێ. بۆ کوێ دەچی؟ ئێ کچە مەلا بانگی دە دەچمە مزگەفتێ مزگەفت. بڕۆ باشە خوا لێت قەبوڵ کا بڕۆ. هەتیسە نەچەمە دی دەچمە مزگەفت. سەلیام عەلێکم. نۆ. سارا چێ درێ گران دەفروشی. وەڵا تو خەڵکی بە پیاو نازانی. های ئەمە خەڵکی بە پیاو نازانی. نا وەڵا هاتمە مارە دوو مندارە لە پێش دەرکەی دانابوو هەر وەخت بوو بخۆن. ساڵح حەق خۆتە. لۆ. ئەمە ئەمە ئەمەش لێ تووڕەم. لۆ. دەزانی لۆ. لەبەر. بە مندارەکانم گوتێ گوتم کوڕم ئەوی نوێژێ ناکە ئەز ناکە بێتە مارە. کورە کورە حاجی بەس تە تو چیە ماری خوای ئەتو دوێ قەبری من؟ نا وەڵا. ئێ دە باشە ما هەر کەسە لە ماری خۆمان بەس ئەو دڕکە لە بن پێ هەر دەردەینم. ساڵح ئەمن عەزم ئەوی نوێژێ بکەی. نوێژ؟ بەلێ. ئەتو ئەتو چ پێوەندیت بە منەوەیە؟ وەڵا عەزم لێ نوێژێ بکەی ئەگەر نوێژێش ناکەی کاکە مێ ماری من تۆ. ئێستا تو نەچیە ماری خوای؟ بەلێ. لە بن پێت هەر دەنێم ئەو دڕکە. وەڵا ئەمن دە بڕۆ. چتە ماری خوای. حاجی. چی پێ بابی؟ ها؟ ئادای کێ؟ کاک سەباح پێی باشی؟ وەڵا خێر بێ کاک سەباح چۆنی حواڵت چاکی؟ دەفەنم وەرە ژوورێ منداڵەکە حازر دە وەرە. مەمنونم ئەو دەماچەم دێ ئیشم پێیە. ئیشتر؟ وەڵاهی لەبەر ئەوەی شایی و مایی وا لە گوندی دەگەڕێتە بەشکم لە پێش چیژان پۆزی لێ دەدەم. شای وای دیار دێ. بابا تو بم دێ ئەوە هاتمە لۆ ئەوەی پیاوەتێکم لەگە بکەی. بەخوای ساڵح ناتوانم دەماچ دەمێت. لۆ. ئەوە ئیشی منداران نییە. لۆ. چی کەتمەت نەشی پێ بکەی و نا، سەری نا، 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 نا. بکەی. ئەمە لەو زەلامانە نیمە کەتمەتمە دەماچ. لۆ، عالەم بشۆ ناکەم. چی؟ نا، هیچ بشۆش نییە. تو خۆ دزیە؟ هیچ من هات. هەر ڕەنگ و ڕەنگ نمایە. تو ڕەنگ و ڕەنگ. ئەتۆ دەماچەکەم دێ؟ ساڵح بە خودای نابێ عازبی. ناکدەمێ. دەرێم بیکە پیاوەتی. کاکە داواش نەکەی لە خزمەت دامە بەس دەمانچە ناکەم هیچ شەیتانی وا. ئەتو دەرێم ئەو دەمانچەم بدێ باشە کوڕی باش بە ها هەتا ئێرەم هاتیە حەفرەکی گەل ئەخۆشە. کورە کەت و مەتان پێ بکەی. کورەکەت نی لۆ پێ دەکەم ئەتو دەبدە من. متاکدی؟ هاو هیچ پێ ناکەم دەبدە من. درێ بەخوای. نا بەخوای. ئەها گەلەک مەمنونم مارت ئاوا بی کاک سەباح ئەمن مەمنونم چاوەکە. ئەتو سارە. کورە خۆ بردی. کورە بەو خوداکەم ڕسێ بکەت نەشی بکاتن. هەتا زووە خۆم بگەرمە کە حاجی ئەحمەدی. وەڵای ئەو لە خوتبەی مامۆستا باسی دەکرد گوێم لێ بوو دەیگۆ ئەو کەسانەی کە دەستنە ئەجێ دەبی کچەکانیان بە شوو دابی کوڕەکانیشیان ژنیان لۆ بینیتر کەچی بام خوشکێکمانە بۆ ئەوی زوو لە کۆر کردەوە زانی مەسرەفی تێ ناچی ئەمەش ماینەوە ئەمن و خەلەی برام هەر ئەوها بەس گورتی ماینەوە وەعدیشی پێدان ژنمان لۆ بینی کەچی هەتا ئێستاش وەعدەکانی جێبەجێ نەکردیە. باش باش ژن بۆ ئێوەش دێنین ئێوەش دادەمەزرێنین بە بابیشت دەڵێن بابت هاسە هاتوتەوە لە حەز ڕۆڵە گیان خۆیەوە نابێ پەلەکەن. قەیناکەوە گوتی گەردەنم ئازاکەن وەڵی ئەوە بی ئەم نیەقڵ گەردەنی ئازا ناکەم لەلایەن خۆمەوە. هەرچوو ژنی بۆ نێنای وەیە گەرنی باوکت ئازا ناکەی. ئێ حەق خۆمانە. ئێوە باوکە کەمی زەحمەت لەگەڵ تۆ کێشا ڕۆڵە. ئەوە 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 مامۆستا وای دەگو ئەمە چ بکەم؟ تۆ حەقت نەبێ بەسەر مامۆستا باوک ئەو توی بەو پایە گەیاندووە قسەی مامۆستا لەسەر سەرم و لەسەر چاوان بەس بە بابیشت دەڵێم باشە؟ دە باشە بە فکری بینەوە ئێ دایە ژنمان لۆ بینی. حاجی حاجی ئەحمەد چاوەکەم دەستم دامێت. فەرموو. زارماندی نەبی. سەر هەردوو چاوم. تازە ساڵح هاتە مارێ. ئێ. بە دوو قسەی حەلەق و پەلەق ئەمنی ئیقاع کرد و دووە دەچمە شایی. دەمانچەکەی لێستاندم. ئێ باشە تۆ بۆ داتێ؟ برم سوانم لە حەیاتم کاتی وام نەکردیا. لا حول ولا باشە نەیگوت بۆ کوێ دەچم؟ دەچمە شایی بەس وەڵڵاهی نیچەوانی ئاگر لێ دەباری وەبزانم لۆ شایی ناچم دەچی کەت نەشی دەکا. وەڵڵاهی سەباح مادام بۆ کەتن کوتونی بیتن هەتا قوڕگت تێکەتێ. قوربان بم بە تو نەبی ئەوە ئەو ئیشە بە کەس چارە نابێ. بە شەرەفم 20 ساڵ حوکم دەکرێت و. چەند ساڵ؟ 20 ساڵ. کورە من یەک ڕۆژ لە سزمەت دەڕزێمەوە. ئێستا چت لێ بکەم؟ کورە قوربان دەم وەرە ئەو عیلاج دەکەم لەو کە قوربان دەبم. فەرموو پێشم کەوە فەرموو. گەورە چاو دەکە پێوە نادەی؟ نا بڕۆ. الله أكبر الله أكبر الله أكبر. حاجی گیان حاجی حاجی باوکە ڕۆژێ دەڵێ سە ساڵ نەخوتوی ئەسڵ مەلا بانگی دا ناچی نوێژەکە بکەی؟ ئەرێ کچە لە شینێ خەوێ وەختێ بێت. ئەسڵ بڕۆ بۆ مزگەوت. کچە تاقەتم خەوم دێ خەو. نوێژەکەت دەچێ بە قوربان. کچە ناکەم دو هەمووی خڕەکەمە بێک جار دیکەم تۆ. تۆ تیاسێ خەڵکی نسحەت دەکرد. کچە ناکە ئەو نوێژم هەر نەکرد. دەوەرە دەرێ دەی دەوەرە دەرێ بە قوربانیە گولەکەم ساردت کەمەوە سارد. ساڵە؟ ها. ئەوە خەریکی چی کوڕم؟ خەریکی هیچ نیمە. کوڕەوە عەیب ناکەی سەرەو کۆڵانت گرتیە؟ تۆ نەگرم. ئەوە چییە بەدەستەوە دەماچە؟ واللهی ئەمن دەمەوێ حاجاتی پێ بکوژم. ئەتو دەماچە لەم وەگۆ دەچمە حەفلەی کا حەفلە؟ کورە حاجاتە کوشتنش هەر حەفلەیە برا. ڕاوەستە بەخوا با تێی بگەنم ڕاوەستێ. تێی بگەنە دەی. ئەوە چییە بەدەستەوە کوڕم؟ وەڵای حاجاتی پێ دەکوژم. ئێ سەبا. وەڵای دوو جەندرمە لە پێش دەرکە دانابوو ئیهانە کردیمە. نا نا کوڕم ئیهانە نەکردی ڕاوەستێ با تێ بگەم. کورە حاجاتە پیاوەکی چاکە ئینسانێکی بەڕێزە. کورە چووتە حەزی تۆبەی کردیە. کورە دێ تۆ تەفتیش نەکردووە چ چووە ماریوی؟ نا نا کورە دەلێ گەرە با سارد بکەمەوە. کورە تو وەرە وەر با تێک بگەین. تۆ دەماچەم بدێ. چت دەوێ لە بۆت دەکەم. وەڵای ئەمن بڕیارم هەیە شەرت شروتم لەگە حاجی هەیە. بەسەر هەردوو چاوم بزانم. ئەمن نەماری خۆم دادەنیشم مەجبوورەیش بێتە ماری من تەسبیحەکەم لۆ بینی. ئەی بەسەر هەردوو چاو دەی هین مەمارێ. تەسبیحیشت لۆ بینی ئەگەر نەشی بۆ من ئەو تەسبیحی خۆمت دەوێ. کەلام شەرەف. وەی هەزار جار. ئەوە لێ خۆش بم لەسەر دەستیم بوو. خلاص برا بینی باشە. دەماسکەم دێ. باشە توش غەلەتی وا نەکەی وەی هاتوو دەماچێک دێ. ئەی دە باش باشە. سەعاتەکان پاراوە شەرمە ناکەی حەفلێ حەفلەیە. ناوەشێرە والله. شینە زەلامەکە. ئەو من دەڕۆمە بڕۆ دەی. نەسحەتی کە نەک بڕۆ بڕۆ خۆت نەسیحەت کە بە جارێک کە دەماچێ نەدێ. بۆ گوندەکە تێکدایە. بڕۆ دە بڕۆ دە بڕۆ بڕۆ بام تۆش بڕۆ. ئیهانە کردم لە پێش دەرکە خامن نەبێ. هەر پاریا پێ دەریا کردم بڕۆ دەی. کاک ئەحمەد بەخێر بێ سەر تەپی سەرکەم. خدا عفوك يا اخو حاج جابر احوال شلون؟ خير والله الاخوان برا شنو شو تسوي؟ مام احمد بخير بيه. سلامة يا اخو امان اخوي والله سلام يا ابو عليك السلام ورحمة خدا عفوك يا اخو حاج زاده جان نزاي بو ساعتوما والله عراق والله يقول شيء خير هاتوما والله احمد شي جاي ما يقل ما دام انا اوي سرتيبي والله كاكا هیچم ناوێت ئەجی بەڵام ئەوەندەیە دڵم مەشێنە وەرە با بچینە ماری ساڵحی. های ساڵان نوێژ نەکرد حرامەگە من بێ. ئێ سەبەب؟ کورێ بابا و کابرا تاس نازان ڕووی قبلی لە چیان لە ئەوە ڕژی چێشکە بۆیان کرد بە بلبلی فرۆشت بوو کاکە. ئێ بۆ ناچی حاجی گیان بۆ ناچی؟ کچێم کو دەچم کابراکەم عاجیمە خەڵک دێ دەستم ماچ دەکا ئەمن یۆمە بچم مارێ و کابرایێ. ئێ باشە قەی نابێش کمێش تۆ بینێ فێری نوێژ و ڕۆژوو بێ؟ ناچم. ڕەحمە دەداک و بابە کاکی من ئەوە پێت دەڵێم کابرا غەڵەت دەچوو بووە و لەوانیش بووە ئەتوو دوو زندرمە دە پێش دەکەی دانابوو نەدێ چاک و خراپ بێتە ژۆرێ. دەزا ئەو کابرا جیایە ئەتوو لەبیر چوو پار چوو بوو کەری بە چێری فرۆشت بوو. کورە کاکە ئێستا عەیبە جیرانەکان با گیان لێ نەبی کای کەون بە بامەکە حاجی جابێ. ئەمن کابرایەکم تەوافی مارێ خوا پێغەمبەرم کردیە کابرایەکم پارم سەر کردیە خەڵک پێم دەرن عاجی خەڵک دێن ئێستا داوای دوعام لێ دەکەن بچوو مارێ ساڵحی ئەمن نایم. حاجی ئەتۆ بۆ خوای دەکەی دڵی مام ئەحمەدیش مەشکێنە. ژنێ قسەم پێ مەکە ئەوە ئیشی تو نییە. کورە حاجی دەستت ماچ دەکەم لەبەر خاتری من. ماچ دەکەی؟ ئەرێ بەخوای ئەگە بێ. کاک ئەحمەد لێم گەرە ناچم تۆ. کورە حاجی بکەنە ڕای خوا و ئەو کەشی دێت. بابەکەی بابم. لا حول ولا قوة إلا بالله بەیەک قسەیە دەی لەبەر دڵی مام ئەحمەد دەی. لەبەر دڵی کەس ناچم. لەبەر خاتری خوا پێغەمبەری. لەبەر خاتری ئەو کەشی دێ. دە باشە ئەوجا ئەمن دەڕۆم دوایی خەبەرەکەم دەوە. دەچم باشە دەچم ئەمن کابراشی ئیماندارم کابراشی مسلمانم کابراشی تەوافی ماری خوا پێغەمبەرم کردیا ئەمن هیچ غەشێک لە درمدا نییە. بەس با پێشت برێم تەسبیحەکێکی بچکۆکەشی لۆ بە دیاری ببە. تەسبیحی لۆ بە؟ ئەرێ والله. لۆی دەبەم بەس یا عەجەی لۆ نابەم. ئەتوو لۆی ببە برێ عەجەی. پیس دەکەم پیس دەکەم دەڵێم. ئەتوو بیبە لۆی بە قسەم کە دڵم مەشکێنە. بەشم لا إله إلا الله پێ بکە. ماری خوای گەلە گەورەیە گەلە گەورەیە. ئیلا بە دیدی دەزانم. کورە دەزانم کاکی. باشە برایەکەم. خەیرە. ئەو ئەمجا من دەڕۆم. خەیرە. دەی بام برا. مەکە مەدینە مەبیران. دەی خوا حافیز. خوا حافیز. چاو. سلام علیکم. سلام سەرچاوان. کاکە سالعی باوت لە ماریا؟ بەرێ لە ماڵە. دەبرێ سالعی باوت بێ مام حاجی هاتیا. بابا مام حاجی نێتە مالێ ما. هەموو حاجیەکەیان بەس ئەمن. وتبانێت وت هەم حاجی وتبانێت. واه دێم کاکە دێمە تو. وتبانێت لۆ کاکە لۆ. وتبانێت گوت دەی. لۆ خۆ میوانی دەرەکەنەوانە. کورە خا والله قابلی ئەوە نییە بێمە مارد. ئەخر هەموو بە خاتری ئەحمەدی حاجیشی گەورە و گران بە تەیارە چوتمە حاجی بلیتم بڕیا ئەوەش تەنی ناگرە بێمە ژۆری. والله والله گوناحە حاجیش وشم بێتە مارد. بەس بە خاتری ئەحمەدی دەستم شکاو. ئاخ. فەرموو. عەلەیکم سلام. ئەوەم لە پڕای زمزم کرد. چێ تو؟ کوڕی ئەحمەد. دۆستانەوە. ئەوەی نەخۆشە خۆی پێ دەشوێ. خۆی پێ دەشوێ؟ هەر ئەو مابوو. دەبە لێ ڕاست دەی. پێ چێمان دانایە؟ هۆدا. جانە. ئەرێ ئاوی زمزمان مایە؟ ئا بە قوربان بڕۆم زەخەکەی بۆ پێکە. چیان بۆرەکەی بام لە سوودێ ڕایشەیە؟ هەموو متفەڕکە ئا. بە خاچ تەرتیبی. حاجێکی گەورە و گران بچێت پێ دەکە باران ڕاپسکێتەوە. وەوەسەم ئەوەسەم. سلام علیکم. یا الله حاجی. حاجی وەزعت باشە. بەخێر هاتی. ئەرێ نەبڕایەوە بەسە. حاجی بەخێرێ یاخوا. لە بەخاتری تو چوو. فەرموو. لە بەخاتری ئەو کەشیلەی نەبایێ ئەمنی ئەوە نەبوو بچمە مارە سارع نوێژ نەکەری. واللهی عافەرین چووی؟ دەزانی چی جواب دەمەوە؟ مندارێکی دەو بە شیری ڕەوان کردیە دەرێ بام گوتی میوێن ڕاناگری. نامعقولی کرد. ئەمن لە بەخاتری تو چووم بەس ئیهانەکە لۆ توش. ئەما کورین ئەم بەخۆم قسەی لەگەڵ دەکەم. قسە لەگە دەکەی؟ کابراکم سێ سالە سڕێ عەجم گرتیە بە بەرم کەتیە بە تەیارە چوتم دەفەرم کابراشی ئەوهاش جوابم داتەوە. ئەرێ بەسە حاجی ئەوەندە نازەمان لەسەر لێ مەدە ئەتوو چووە ماڵی خوای تۆبەت کرد لۆ خۆت کردیتە ڕەحمە لە بابت. قەدی ناکە بەس حاجیمە. ئێ باشە حاجی ئەمنیش حاجیمە ڕەحمە لە بابت. ئەتوو کەونە حاجی ئەوە زمانی حاجیەتی پێشان جیا بوو ئێستا خە مۆدیل ئێستا فەرقی هەیە فەرق. باش خەمت نەبێ ئەم بەخۆم دەچم قسەی لەگەڵ ساڵحی دەکەم و تۆبەشی پێ دەکەم. تەزبیعشم نەدایە. دەستت خۆش بێ عەلا کورێ باشە. ئەم لە دەخۆم بڕۆ. بەس ئەو ئیهانەیە لۆ تو. نا نا خەمت نەبێ نا، خەمت خوا نەبێ. لەوەرە میوان بە. نا. سەر هەردوو چاو ماشەڵڵا حاجیەکی بە تەشقەڵەیە پەکوش. ئێ باشە باش ڕەحمە لە داک و باب دەرێ وەڵڵا ئەمن زادرم لە بۆ چ ناردە مارینگۆ ئەگەم پێم نەگۆتی دەینێرم حتا نە داوای تەسبیحت نەکرد گۆتم تەسبیحێکی لە بۆ دەنێرم باشە تخوا عەیب نییە کورە ڕدێنی سپیە. نا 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 ئەوە ڕەدە تو ڕدی ئەو کابرایە نا نا دایتەوە؟ نا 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 کاک ئەحمەد ئەمە چوومە ماری وی ئیهانەی کردم ئیهانەی خۆم کردم دەرم کرد لە مارەکەی خۆم دەرم یعنی ئێستا درت بۆ دەی داکرد؟ ئەو مرتاح بوومە واللهی عەیبە ساڵح واللهی مرتاح بوومە کورە کورە ئەمن لۆ هەردوو لاتانمە کاکی من کورە عەیبە ئەوها نابیتن ئەو جەرمە و جەژەی ئەوها دروست نابیتن. کورە تو دەزانی چی لەمە کرد کاک ئەحمەد بە مدارە توارانە منی بەدەرکردندا ئێستا من تۆرێ خۆم لێ کردەوە هیچم لە بەردرینما هەر وەکی خۆمان تەواو بڕاوم. ئەوها ئەرێ واللە. کورە واللهی عەیبە لۆ هەردوو لاتان ئەتۆ ڕیشت سپیە ئەو ڕیشی سپیە ئەخر نەدەبان گۆ ئیحترامی یەکتری ئەوها بگرن کاکی من. کورە کاک ئەحمەد ئێستا ئەوەی ئەمن لەناو درم بوو جێ بەجێم کرد و تەواو واجبەک بوو واجب هەر خلاص و یەعنی ئەوها ئەتۆ ئێستا هیچ لە دری دانما؟ هیچم لە دری دانما لەبەر ئەوەی الحمدللە دەنا جادری چی لە در دانمایە و ئاه دەتەوە دە خلاص و هەر کەس لە باری خۆمە ئەوە دە فەرموو فەرموو بابا یا. فەرموو. هەر باش خۆلانە بابا ڕاوەستێ ئاخ کاکە ڕاوەستە با بخۆی بێم کە ڕاوەستێ مام سەبا ڕاوەستێ بە عەز ناکەم بام بدۆ کاکی من لەسەر مریشێ دەگەر با بخۆی بێم دەب دەب دوو بەدەم ئەو یەک ئەو دوو بەس تەواو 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 ڕاست ئاغا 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 کوڕم ئەتوو برسی ئەو دەخۆم برسیم یەک دوو ئەو ئاغا دەفەرموو دە باشە ئەوە فرت و فێرە حازی وەڵا فرت و فێر نییە یعنی کابراکم تەوافی ماری خۆم کردیا پێم دەن حاجی جادر بەتما فێر لە تو کەم کورە کاکی من دەلێگەر با بخۆی بێم کە عەز ناکەم بام شەلەیە کۆرێ معوقە دەلێگەڕێ بابا کوڕی حاجی نییە کابرا ئەدی کوڕەکانش بەم نەوە جوان نەدی کو دەبڕ دەی یاڵە کاکە وەرە ئێرە دایڵە سواری نا سوار نیم هەڕوو ئەوەتە حازی و بانگە الله ئەکبەر وەرە وەرە ئیش باسی کردی. نوێژەکەی بکەین وەرە با وەرە وەرە واز لەو مەلا بینی ئەو مەلا دام دەدا قەزوت بانگەدە واز لێ بینی. کاکی من بڕۆ نوێژەکە فەرزە وەچیە دامە دەمەشکە دێن تەواو دەکەین بە دۆڕا حیساب بە دۆڕا حیساب خولۆ دەڕەن لە پێشم ئاغەمانەیە ئێستا ئەتوو مریشکی واز دەکەی دان لە خۆت و لە ئاغەدا ئەوە من دەڕۆم وەڵام نوێژەکەی بۆی نادەم دۆڕا دۆڕا دەبڕۆ تێشنا لە بەدەست دێوە مریشکەکەمان لۆ بینە لۆ دەینم لۆ دەینم خواردێت دەی هەتا دێوە دەستکاری مەکە کوڕم قەینا ئەو بەردەقیقە بینی لە قەینا خەریک بابا ئەوها بکەین ئاغا بەسە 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 حەرم. باندی نەبی باش کاکە. بەخێر بێ. بەی مالی جادر لە کێیە؟ چیش بە جادرە؟ جادر مامی منە کاکە. عەلە ساس بەدەل حەج لە باتی داخم کردە. کورە کووەیە؟ وەڵا وەیە. مەعنە بە پارەی گۆ چووە؟ بەلێ پارەمان دایتێ. ئەو جوانکە هاتمە لۆ شادەکەی. ئاه بە قوربان. هاتمە لۆ شادەکەی. ئەوە لە کوێ دەرهاتی؟ شەهادەکە وا لە کنە منە. ئەی دە با بچین بگرین. کورە وەرە وەرە بە قوربانت بم. ئاه خۆت بگرە حاجی. ئەوە دەی بە حاجیمە. مەمنونم شادەکەمان. مەعنە لە داکت چووە؟ بەلێ. کورە وەرە وەرە مزگەفتەی لە زەواب مایەکی برێ من حاجیمە وەرە. یەعنی ئەتوو متەئەکیدی جادر بەدەل حەجی لە بۆ داکی ئەو برادەرەی کردیە؟ کورە هەموو موادەکانی بە پارەی داکی ئەو قوڕبەسەرە کڕیە. ئەوها. ئەدی. کورە ئەرێ بە قورعانە بۆ داکی ئەوەی کردیە. ئای سەختەچی ئێ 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 ئەوجە ئێستا من تێکەشمە ئێستا گۆ سان دەوێ؟ تۆ شەهادەکە لە کتو نیە دی؟ نا بە قورعانە کنم. کورە بڕۆ با بچینە لە کوێیە؟ دەزانی لە کێیە؟ لە کێیە؟ ئەمن دەزانم لە کێیە. لە کن سەباحیە سەباح. کورە کووەیە؟ بەس سەری ساڵحی وەیە. کورە بڕۆ با بچین خوا لۆم نیدا خۆ لۆ حاجی نەدایە بڕۆ بڕۆ بڕۆ. باوە سەباح دە شادەکەی بینە و لە کۆرمان کەوە ئا. کورە ئەشهەد ئەن لا ئیلاهە ئیلا اللە و ئەشهەد ئەن حەق محەمەد ڕەسوڵ اللە. کورە ڕەحمە لە بابەتە من ئەوەی نارێم نا. چ دەرێ؟ کورە ماوەک لەوە پێش حاج جادر نەچووە حەجێ؟ بەرێ وەڵا چووە حەجێ. ئێ کورە کاکی خۆم بە قسەی خۆمان بەدەل حەجی لۆ داکی ئەو برادەرەی کردیە. چما لۆ خۆی نەچووە؟ نا وەڵا. لەوەی چووە؟ لە بۆ داکی. ئەرێ بە قورعان. ئەزادە لۆ شادەکەی. ئەرێ وەڵا جا منم دایە تو. ئەوجا کاکە شادەکەم تەزمین و مار و منداری کردیە. ساڵح بڕۆ لەگەریان بڕۆ. بابە ساڵح چ بکەین؟ کورە کاکە دە هەستە با بچین هەرچەندی زوو بچن لۆ من درەنگە بەڕاستی. کاک ئەحمەد لەو بەینە من ئەو شادەی کوو وەلگرم و ئەو دنیا پارەم سەرف کرد و ئینم کرد لۆ داکم چ بکەم ئیستە چارەکم بۆ بکەن. کورە کاکە چارە لە کنە منە ئێستا لۆت وەردەگرم و لۆ. ئێ دە هەستە با بڕۆ. هەستە یااللە. دیارە میوانێک زۆر وەڵا هاتم دەستی بابت ماچ کەی. دەستدان ماچەکە؟ ئەرێ وەڵا. ئەرێ چێ لەگەرتانەوە؟ وەڵا پێیان نێرێکی سعودیە لە حەج ڕاهاتێ لە مەکە. مقابلەکە بام دەکا؟ مقابلەی هەیە. فەرم فەرم. بەس ئەنگۆ زۆرن ئاگاتانە مقابلەکەی باشە؟ وەڵا دەکە پێوەدا دەکە پێوەدا برێ کەس بێتە ژۆرێ با مقابلەیە. کاکە کەس بێتە ژۆرێ ها با مقابلەیە. تکایە ئێمنی پارێزن تکایە بێدەنگ. سەرەتا بەناوی خۆم و بەناوی مەخەی برا گەورەم و بەناوی عاجی بابم زۆر زۆر بەخێرانتان دەکەین. بەخێر بێن سەر سەر و سەرچاوان. چاوت خۆش بێ یاخوا سەرچاوم. بەڕێزان بابم وا لە ژۆرەیە نوێژە دەکا. ئێستا من دەستم گازی دەکەم چ پرسیارێکتان هەیە لێی بکەن. بەس ڕجاءەن بە کورتی چکە بابم شەوێ تا سوێنێ بەس نوێژە دەکا. هەلەسە دوگوردیە ماندیە زۆر. نامێ زۆر ماندی کەن. ئێستا ناچی گازی کەی ئەو پەیامنێرە ئیشی هەیە کاکە دەگەڕێتەوە. ئێستا سم گازی دەکەم ئەنگۆش بە کورتی پرسیارەکان بکەن و وەسەلام عەلەیکوم وەرەحمەتوڵڵاهی وەبەرەکاتو. دەبڕۆ دەی. زۆر سیخەینە ئەم دەست بەکرەوان شڕۆ گازکە باشە شلونك حيل شلونك شوف حيل حلوانك شلونك حيل. ئەرێ میوان هەق لازم بۆ عالم درێ بە حیاتی عاجیە دیکە. ئێ تۆ بڵێ خۆی حاجی شلۆنەکم لۆنەکم. ئێ کچە درم تەڕە درم تەڕە گەنجی بە بیراتەوە. ئێ باشە باش میوانمان هاتووەسە. ئەرێ میوان هەق لازم. مقابلە دەکەن. کورە دەبرێ مندارەکان با بەڕێکن بەڕێکن. هەستە هەست. چێ مقابلە؟ پەیامنێر هاتووە ئا هەستە. پەیامنێر هاتووە. ئا ئا. کوچێ عالەمە من گەلەک بە مهم دهاتە. ئا هەستە دەی لەسەر خۆم. ئەملا بەخێر بێن سەرچاو ئەحمەد بەخێری. خدا عفوت کە یاخوا. دەرێم ئاخیرەکەی ساڵحت هینا. هینام هینام ئەوەشم لەگە خۆمینایە نایناسی دەرێم. ساڵح بە من نارێ بە ئەمر چی هاتە ژۆرێ؟ بە ئەمری خۆم هاتیمە ژۆرێ. ئەگەر لە بەخاتری ئەو پەیامنێرەی نەبی ئەلێ خوان بەمداران دەرم تۆپ تۆپانێ و کەلانێت پێ بکەن. ئەمش لە بەخاتری ئەو کابرایە نەبی چی خراپە ئێستا پێت دەکەم. هایەتر ئەمن ئەوها. کورە تو کابرایەکی نوێژێ ناکەی. ئەتو گەلەک نوێژێ دەکەی. دەزانێ قیبلە لە شار لایە. نا وەڵا ماری کەسم نەخواردیە من. بەس پێم عەیبە قسەت پێ بکەم. کە ئەوە لۆ پەیامنێر و بینەوە بەردەکا لۆ مقابەلەم لەگە ناکەن. خەمن نەبی جادر ئەفەندی ئێستا یەک مقابەلەت دەکەن ئەمما مقابەلە. جادر کا شادەکەی داکرد ئەو مەسرەفەت بە من کرد عەیب ناکەی شەرم ناکەی کا شادەکە. بەدەر حەجەکەی داخل کا. جابر ئەفەندی ئەو هەموو پارە و پوولە لێ وەرگرت، ئەدی کوا شەهادەکەی دایکی بەدەر حەجت بۆی کردووە؟ سارا دەزانی لۆ تۆم خۆش دەوێ؟ لەبەرئەوە سوعبەتی هەر دەگرم نوێژێش ناکەی. تخوا نوێژێ ناکەم، بەزماری خەڵکیش ناخۆم. ئێستا دەزانێ مەلۆ چاتینە شەهادەکەی داکی ئەو کابرای بدەوە. واز لەوە بینە باشترین تەزبیحم لۆینە هەدیەوە. تەزبیحم ناوێ پێشکەش بە خۆت بی ئەتوو دەرێم شەهادەی داکی بدەوە دەی بیدەوە. شەهادەی داکی ئەوەی؟ ئا. زانیت چیە قبر ناکەم ها ئەوەندە با میانەکەن بام چتە عەزێ بیتە عازی. بابە هەستم بە چەقۆ پارچە پارچەیان کەم یان تێر تەزبیح لۆیەوە دەکەن ئەوانە. نانە کوڕم دانیشن کەس مەکوژن حەقی خۆتیان لۆیان دەگێڕمەوە. دە بگێڕە بزان چمان لۆ دەگێڕیەوە. کاکە جەماعەت ئەوەی ڕاستی بی ئەو کابرایە ڕاست دەکا ئەمن بەتمام بەدەل عەجی لۆ داکی ئەو کابرایە بکەم بەس کاکە ئەوەی ڕاستی بی ئەمن لە مەتاری تارێ سعودیە دابەزیم هاتمە خوارێ بووە هەڵڵا و تەپ و تۆز و بەزم و ڕەزمە هەر ئەوەندەم زانی ئەمن ناو جەماعەتی خۆم بزر بوو بە سەرێنگ و ئەمن 12 ڕۆژە ڕێک لە جەماعەتی خۆم گەڕام ئێ ئەو 12 ڕۆژ 12 ڕۆژێش پارەی دەوێ بینە و بەردەی دەوێ مەسروفی دەوێ ئەوەی ڕاستی بم دینارم پێ نەما پاشی 12 ڕۆژەکەی جەماعەتی خۆم دیتەوە گوتیان کاکە ئەمە دەگەڕێنەوە من تەوافی خۆمان کردیە و ئەتو چ دەکەی دەگەڕێوە یان دێوە گوتم وەڵا کاکە دێمەوە مەعنە کەواتە من هیچم نەکردیە بەس ئێستا نەچوە بچی سارەش کە بە پارەم لۆ خڕکاتەوە ئیشاءاللە لۆی دەکەم. مەعنا ئەتو حەجت نەکرد؟ نا ئەوە. بەو شەڕە شەقەژە بەداهاتینە ژۆرێ؟ گوتم با لێم کەشف نەبێ و ئەوە بوو مەسەلەکە و. دە عیلاجەکی لەگەرەوە بکە لۆ خۆت پێک وەرە لەگەرەوی. چما تو حەجیشت نەکردیە؟ ئەدی کۆ من سێ دانەی ستوم باس کرد؟ ئێ چووکم لۆ ماچ دەکەی؟ حاجی ئەحمەد ئەوەش قەیناکە چمە من دەرێ وەڵا شەو نوێژی بکە نوێژ سبنان نەچی لە مەکە و مەدینە خەونم دیتیە وەڵا بە ئەو گڕە گڕەی تو غڕ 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 ماتۆڕ خەوم لێ نەکەتیە ئای لە حاجی. کورە وەرە نەسعەتیان دەکەی پێیان ناخۆشە. ئای چت لەمە کرد بابە خو شەرمەزاری دنیا و قیامەتت کردی. تەوافیشت نەکردبوو؟ ئەوها ڕاوەستێ ڕامادە ئەوەی بینە خوارێ ئەوەم بدێ مادەمە تو حاجی نی حەقەکی ئەو کابرایی بدەوە حەق کاکی من. وەڵای کاکە حەق چیە هەرچی دەرێمەوە ڕاوەستامە. بەس ئەویش با پەلی نەکە خوا ئەگەر تەمەم دە سارش لۆی دەچم و وەیە کاکە جەمعەت یان نا؟ جادر، من لە حەقی خۆم خۆش نابم هەقی خۆم دەوێ. کاکی خۆم خەمی خۆت نەبێ حەقی تۆش ناڕوا و ناسوتێ حەقی تۆش وەردەگرینەوە. خۆشەویستان ڕێزیکی تایبەتیم هەیە بۆ ئەو کەسانەی کە دەچن بۆ حەج و تەوافی ماڵی خوا دەکەن لەوێ دەچن گوناحەکانی خۆیان پا دەکەنەوە لاپەڕەیەکی سپی هەڵدەدەنەوە. نەک ئەوانەی کە دێنەوە پۆزمان لەسەر لێ بدەن و بڵێ ئێمە تەوافی ماڵی خوامان کردووە و. نەک وەکو ئەوەی کە بێیەوە کۆمەڵە گوناحێکی گەورە بێنیەوە سەر شانی خۆت. هیوادارم وا نەبن. مەجالم نیە بەخوای بەخێرهاتنی. کوڕم ئەولا کوڕم یاڵا ئەوە لەو خوای بە زیاد بە خێر و سەلامەت ئەمن لە حەجی هاتمەوە تازە بوومە حاجی خەڵک پێ حاجی ئەوە چی دەکەنی پێکەنینم دێ بەخوا ڕاستە. بسم الله الرحمن الرحيم يا الله أزال لا حول بسم الله الرحمن الرحيم منداڵ ژنی لەو خوا لا حول ولا لۆ فرۆشتنی خێری لێ بینم ئەرێ تەزبیعی و مەزبعی تێ نا لەگە سیوا سیوا بچی هەردی کاک ساڵح بێدەنگ. عافية اوكي اهو اهو باشا. دانیشە دانیشە هەڵناسی بەسەری من. نا هەر قاتم سڕ بووە ئەحمەد. استغفر الله استغفر الله سلامتی. بسم الله الرحمن الرحیم. ئای خودا خێرت بنووسی یاخوا. پیاو چاکان بی بسم الله. مە زۆرم دوعا لۆ کردن ان شاء الله. دەک بە دوعای پیاو چاک کاک یاخوا. نا عفوت یا ربی. تەلەکۆیەکت چاک چاک کاک. ماشاءالله. السلام عليكم. السلام. وقبلك ان شاء الله. المستا. يا الله على والله. المستا. المستا. السلام عليكم. خۆ نوێژان بکە ان شاء الله. نوێژش بێنان دەچی ئەکاتدارە. یا ربی قەپسی بخۆن قەپس. رحمە لە گۆڕی مردیت. قۆڕ بەکە بە شەرەف. نوێژێکم دەکرد گڕەگڕی ماتۆری دیاز بەسەری کاک ئەحمەدی. یەک تۆ سوورە حاجی. ئێ ئای مفەرچی ئەو هایە چ مەلۆ چەویش ئەدی بەسەری با قەبوولی کە. دەرێم ئەهلی سعودیای کوبوونی ئەو شارەی لەگەر ئەنگۆ. کورە باشن بەس گلەیم لێیان هەیە گلەیی. یا اللە خێر. کورە ماشەڵڵا شەوێ کەسێک نەبوو قسە لە ئەو موسڵمانانە بکا هەر ئەم درۆم نەدەکرد. حاجی بەرێ. دەڵێم وەزعی وێندەر کوبوون پێشوازیان لە گۆکو دەکرد. وەڵاهی زۆر ڕێزان لە قافلەکەی مەدەنا زۆر باش بەس ئەم گلەیم لە سعودیا هەیە. یا اللە خێر. کورە ماشەڵا شەوێ لەوێ کەسێک نەبوو قسە لە ئەو موسڵمانانە بکا وەڵاهی. خۆ جەنابت لەوێ حاجی. وەڵاهی گلەیم لە سعودیای هەبوو. هەی. کاکە شەوان کەسێک نەبوو قسە لە ئەو موسڵمانانە بکا. ئەی چارە؟ وەڵا دەورەیان لە من دابوو نا عیلاج و. نا بەخوای ئەوەی لۆ نایە. عەرەفاتێ. بەرێ بەرێ. حەیوان و مەیوانت کردە خێر لەوێ؟ وەڵاهی وەڵاهی نا وەڵاهی. ئێ لۆ؟ وەڵاهی پارەم پێ نەما لێ مەدەر. ئێ سەبەب؟ مریشکم لە عەرزە مریشک خوا کەریمە ئیشاڵا. جا حاجی فەرقی چیە؟ زۆر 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 ئەیش گوتم هەر لۆ هەندێ هات بەرێ جان کرد و سەباح. وەڵا گوتم حەیوانش لێ لە حاڵی نابی لۆ. یاڵا کاک بیدۆ. ڕۆژی شەیتان ڕزم کردنێ چت کرد کوت ڕزم کرد. ئەو جەگە شەیتان شەرمی بە خۆ بی ئەوەندەی بەسە. لۆ چ لێ کرد؟ کورە دامە بەر بەردان کورە چی قسە چی جوری قۆڕە پێم دا. حاجی بەرێ. وەختی شەیتان ڕزم کردنێ کوو بووی کوت ڕزم پرسیارم لێ بکەن ئەمگە بەس پرسیارم لێ بکەن. ئەوە نەخوا پرسیارم لێ دەکەم. پرسیارم لێ بکەن اللە اکبر ئەو نورە نوری دەی. ئەکشن. دەی. تکایە بەخوای ڕاستە. ئەجب بەڵام ئەوەندەیە دڵم مەشکێنە وەرە با بچینە ماڵی ساڵحی. ساڵح نوێژ نەکرد؟ حەرام ئەگە من بێم. هەتا ئێستا نازانە قیبلە ڕووی لە شار لایە کو دەچمە مالی. بۆ ناچی بۆ لەبەر چی ناچی؟ کچە ژنێ تو نازانی کابرایەکە کەری بە چێر دەفرۆشێ بکو دەچمە مالی. کابراکەم تۆ. کورە حاجی دەستت ماچ دەکەم لەبەر خاتری من. ماچ دەکەی؟ ئەگەر بێی. سلام علیکم حاجی خواردن. باوکە ڕۆ دەڵێ دە ساڵە نەخەوتووە. هۆدا گیانە. ئەرێ ئاوی زمزمان مایە؟ ئا مزەخەکەی بۆ پێکە ڕۆڵە گیان. مزەخەی چ؟ ئەی باوکو ڕۆژکەکە حەج هەموو بۆتە متفە. بۆت لەم پرای زمزم کاکە. بابت چییە؟ ئەحمەد. لۆ چتانەوە؟ خۆی پێ دەشوێ. نانا کوڕم دانیشن کەس مەکوژن. حاجی ئەحمەد چ بە من دەرێ شەو نوێژی بکە نوێژی سبەینان نەچیتن و لە مەکە و مەدینە خەونم دیتی ئەو مات ئەتوێ پێ دەکەنی تۆڕی خەوم لێ ناکەوی. کورە دە وەز بە وەز بە سەباع ماتۆر.